سڵاو هاوڕێیان هیوادارم باش و تەندروست بن خۆشحاڵم لە ڤیدیۆیەکی نوێ هاتمە لاتان بۆ باسکردنی فیلم و زنجیرەکان بۆ ڤیدیۆی ئەمجارە فیلمی ئەومان دزیشا کردووە کە یەکێکە لەو فیلمانەی کە بەڕاستی جێگای سەرنج و تێڕامانە نووسەری چیرۆکەکە و دەرهێنەری فیلمەکە هەمان کەسن سپایک جۆنز و ئەکتەران خواکین فینیکس و سکارلێت جوانسن و ئایمی ئادەمس بەشدارن لە ڕۆڵی سەرەکی بێگومان ئەو فیلم هەڵگری بابەتە فەلسەفیە قووڵەکانی سەبارەت بە خۆشەویستی، شوناس و جووت لەنێو سەردەمی تەکنۆلۆژیا پێشکەوتوودا. ئەو فیلمە دەکرێت لە چەند ڕووەوە شیکاری بۆ بکرێتن. فیلمێک نییە، چیرۆکێک نییە تەنیا لە یەک بازنەدا بخولێتەوە، بەڵکو هەڵبەز و دابەز دەکەن لەنێو چەند بابەتی بابەتی گرینگ دەربارەی هەستی مرۆڤ و دەربارەی تەکنۆلۆژیا، دەربارەی زیرەکی دەستکرد. بۆیە چیرۆکەکەی ئاسان ناخوێندرێتەوە و بە بڕای من پرسیاری جەوەری لە فیلمەکە ئایا دەکرێت خۆشەویستی ڕاست بێت تەنانەت ئەگەر کەسی بەرامبەر مرۆڤ نەبێتن؟ پەیوەندی نێوان سیۆدۆر و سامانسا سامانسا لە نێو پێکهاتەی تەکنۆلۆژیادا سنوورە تەقلیدییەکان تێدەپەڕێنن، قۆناغێک ئەولاتر لە پەیوەندییە سۆزدارییە باوەکانی مرۆڤایەتی دەڕواتن، قۆناغێک ئەولاتر لەو پەیوەندییە باوانەی هەستی مرۆڤایەتی کە تا ئێستا هەبووە. سامانسا سامانسا مرۆڤ نییە، بەڵام دەبینین بەردەوام گەشە دەکات. تا دەگاتە ئاستێک دەتوانێت بیر بکاتەوە، تا ڕادەیەک دەتوانێت سیۆدۆری خۆش بوێت و هەروە ئەو فیلمە ترسی مرۆڤ ئاشکرا دەکات بەرامبەر بە لەدەستدانی کۆنترۆڵکردنی تەکنۆلۆژیا و ژیانیش لە هەمان کاتدا. فیلمێکی جیاواز، بیرۆکەی سەیر و سەمەرە، بەڵام لە زۆر ڕێگادا دەست لە ناو دەستی حەقیقەت، کۆمەڵێک پرسیار کە پەنهانن لە ناوماندا. چی دەبێت ئەگەر هەستەکانمان بۆ بەرامبەرەکەمان ڕاستی نەبێت؟ ئەی خۆشەویستیمان؟ تیۆدۆر وۆمبلی نووسەرێکی شەرمن و دوورەپەرێز و تەنیا، بەم دوایانە لە خێزانەکەی جیابۆتەوە، بەڵام تارمایەکەی و خۆشەویستنەکەی نا. هەڵدەستێ بە کڕینی سیستەمێکی زیرەکی دەستکرد بە ناوی OS، کە ئەمەش بە مانای سیستەمی کارپێکەری ئەلیکترۆنی دێت، زیاتر بە مرۆڤێکی دەستکرد دەچێت، کار دەکات بە سیستەمی عەقڵی دەستکردەوە. بە شێوەی کەسێکی ڕەگەزی بەرامبەر ڕەگەزی مێ یاخود با بڵێن ئافرەتێک هەر کاتێک بیەوێت بتوانێت قسەی لەگەڵدا بکات و نامە ئەلیکترۆنەکانی بۆ دەخوێنێتەوە هەر کات پێویستی پێ بێت قسەی لەگەڵدا دەکات تەنیا پێویستی بەوەیە ئیتفۆنێک بخاتە گوێیەکانی و ئەویش هەموو کات لەوێ دەبێت بۆ ئەوەی گوێی لێ بگرێت. تەنیایی یاخود هەبوونی ئەو تارمایی خۆشەویستیەی کە دەبوو لەناو نەچووبا وای لێدەکات بگات بەو ڕادەیەی خۆشەویستی دروست ببێت لە نێوانیاندا لە نێوان سیۆدۆر و ئامێرەکە زیرەکی دەستکردەکە لە خۆشەویستیدا هەبوونت لە هەر کات کە ئەوی دی پێویستیەتی بنەمای یەکەم و دروستبوونی محەبەتە بەرامبەر ئەوەی هەموو کات هەیە تیۆدۆر دەگاتە ئەو ڕادەیەی ئالوودەی دەبێت و ناخی خۆی بۆ دەکاتەوە و خۆشەویستی خۆی بۆ دەردەبڕێت، وەک ئەوەی هەر بەڕاستی لە ژیانی ئەودا ئەو کەسە بوونی هەیە و ئامێر نییە. هەمان ئەو ئاستە دەردەبڕێت کە پێویستە بۆ کەسێکی ڕاستی دەریببڕێت. پێویستە پرسیاری زۆر دروست دەکات چی ئەگەر هەموومان ئامێرێکی وا لە ژیانماندا هەبێت؟ ڕەنگە ئەمیش هۆکارە زەقەکەی پەیامی نووسەرەکە بێت. بەڕاستی ئەوەندە گرینگە کەسێک هەبێت و ئەو کاتەی پێویستمان پێیەتی هەبێت و گوێمان لێ بگرێت، دەرد و ئازارەکانمانی لۆ باس بکەین، باشە ئەگەر وابێت هەموومان کەسێکی وامان هەبێت چ پێویست دەکات بکەوینە داوی خۆشەویستی ڕاستەقینە و خۆشەویستی مرۆڤێکی ڕاستەقینەوە؟ یەعنی نووسەر دوای ئەو تێڕوانینەی بۆ ئینسانەکان و خوێندنەوەیان دەیەوێت پێمان بڵێت تۆ هاوڕێت هەیە تەنیا بۆ ئەوەی لەگەڵی بچیتە دەرەوە و پیاسە بکەیت و جەوێک بگۆڕی و خۆشەویستەکت هەیە تەنیا بۆ ئەوەی هەستەکانتی بۆ دەرببڕی نەوەک بگاتە دەربڕینی هەستی ڕاستەقینەی خۆشەویستی وەک ئەوەی تیۆدۆر بۆ کچەکەی نێو ئامێرەکەی دەردەبڕێت. یانی ئازار ئازاری زۆر مەینەتی بەردەوام لە هەمووی تاڵتر و بەرگە نەگیراوتر هەبوونی تەنیایەکی بۆ ڕادەیە بۆش وا لە مرۆڤێک دەکات خۆشەویستی بۆ کەسانێک دەرببڕێت کە هەر بەڕاستی بەلایەوە گرینگ نەبن و خۆشی نەوێن ئەو ئازارە و تەنیایی و قبوڵ نەکرانت لەلایەن ئەوی دیەوە وات لێدەکەن هاوڕێتی کەسانێک بکەیت تەنیا بۆ ئەوی بڵێی هاوڕێم هەیە و تەواو. ئەو جۆرە تەنیایی ئینسان دەکەوێنێت و نائومێدی دەکات، هەرچی بێت و هەر کێ بێت گرینگ نییە، ئەوەی گرینگە یەکێک هەبێت و هەموو بەیانیان پێی بڵێت بەیانیت باش. لە کۆتایی و بینینی لە کۆتاییدا و بینینی هەڵسوکەوتەکانی تیۆدۆر و بڕیارەکانی دەتوانین بڵێین بەڵێ تەنیایی تاعوونە و دەتوانێت ئەوەی پێت بکرێت بیکەی بەرامبەری. تاوەکو بە جۆرێک نەتکەوێنێت و توانێت ڕابوونت ئیفلیس بکات، ئەگەر تەنیا ڕێگاش دۆزینەوەی خۆشەویستی هەڵخەڵەتێنراو بێت، یان کە خۆشەویستێکی خەیاڵی. بەڵام ئایا هیچ ڕێگایەکی کاتی دەتگەیەنێتەوە ماڵەوە؟ دەتگەیەنێتە مەنزڵ؟ یەکێکە لە پرسیارە جەوریەکانی نووسەر نووسەری فیلمەکە. یەکێک لە نامەکانی تیۆدۆر بۆ خێزانەکەی دەنووسێت لێرەدا دانیشتوم و بیر لە هەموو ئەو شتانە دەکەمەوە کە دەمویست پۆزشیان بۆ بێنمەوە، هەموو ئەو ئازارانەی کە تووشی یەکترمان کرد، هەموو ئەو شتانەی کە لەومەیانم دەخست ئەستۆی خۆم، ئەستۆی تۆ نەک خۆم، هەموو ئەو شتانەی کە ویستم ببێت ببێت و یان بیانڵێیت. داوای لێبوردن دەکەم بۆ هەمووی، هەمیشە خۆشم دەوێیت، لەبەرئەوەی پێکەوە گەورە بووین و هەروەها یارمەتی دام هەتاوەکو ببم بەوەی کە هەم، تەنیا ویستم بزانیت هەمیشە بەشێکی تۆ لە ناخی مندا دەمێنێتەوە و سوپاسگوزاریشم بۆ ئەوە. ببیت بە هەر کەسێک، لە هەر کوێیەکی جیهان بیت، خۆشەویستیت بۆ دەنێرم. تۆ هاوڕێی منیت هەتاوەکو کۆتایی ژیانم. لەگەڵ خۆشەویستیم بۆت، سیۆدۆر. یان سیۆدۆر لە شوێنێک تردا دەڵێت، هەموو شەوێک نامەیەک یان دوان یان زیاترم دەنووسی. نامەیەک هەموو شتێکی جوانم تێدا دەنووسی تاوەکو سبەی پێتی بڵێم. پێت بڵێم چەندە ڕۆژەکانم بێمانایە بەبێ تۆ، بەبێ دەنگت، بەبێ بوونت. پێت بڵێم چۆن دەنگت پارچە میوزیکێکی دانەبڕاوە لە گوێکانمدا. من ساتەکانی هەردووکمانم دەنووسیوە. ئەو پێکەنینەی لەنێو لاپەڕەکانی زەمەندا هەڵدرایەوە. ئەو شوێنانەی شایەد حاڵی حزوورمان بوون، پێکەوە بوونمان، بەڵام هیچ یەک لە نامەکانم نەنارد. دەترسام مۆبایلەکەم بێدەنگ بێت و وەڵامت نەبێت، یان تەنیا ئەوە بوو تێگەشتم زۆرێک لە نامەکان تەنیا هاواری ناخمانە و دەیکەین بە تێکست، نەوەک بۆ ئەوەی بەرامبەر بیخوێنێتەوە. بەو شێوەیە وشەکانم، ڕستەکانم لەناو سندوقی نامەکان قەتیس بوون، دیلی چاوەڕوانین، ئەو ناوانەی هەموو شتێکیان تێدا بوو، بەڵام لە شوێنی خۆیاندا مانەوە. وێستگەیەک هەیە مرۆڤ چیدی ناتوانێت بگەڕێتەوە. هەندێک سات هەیە لە ژیانی هەر یەکێکماندا کە دەگەینە شوێنێک و ئیدی ناتوانین بگەڕێینەوە. ئیدی ڕابردوو تەنیا یادگارییەک زیاتر نییە و داهاتوو تەنیا بژاردەی بەردەممان دەبێت. ئەو ساتە دەکرێت سەخت بێت، هەنگاوێکی قورس بێت، بەڵام حەقیقەتە. ئەو هەنگاوەیە وا دەکات ئاراستەی ژیانمان بە تەواوەتی بگۆڕێت. لە کۆتاییدا ئەو فیلمە پرسیارێکی فەلسەفی ئارەستە دەکات، ئایا زیرەکی دەستکرد لە توانایدا هەیە ڕۆژێک لە ڕۆژان هەست بە بەرامبەر بکات؟ یاخود زیرەکی دەستکرد وەڵامی ئەو وەڵامانەی زیرەکی دەستکرد لە هەستەوە لەدایک دەبوون یاخود نا؟ و پرسیارێکی جەوەریتر ئایا تەکنۆلۆژیا تەکنۆلۆژیا ڕۆژێک لە ڕۆژان توانای هەیە ئەو بۆشاییە پڕ بکاتەوە کە ڕۆیشتنی کەسێکی ئازیزمان دروستی دەکات یاخود تەنیا وا دەکات تەنیایەکەمان قوڵتر بێت. ئەو فیلمە ناتوانین وەکو چیرۆکێکی ڕۆما بە تەنیا وەکو چیرۆکێکی ڕۆمانسی سێری بکەیت، بە تەنیا چیرۆکێکی ڕۆمانسی نییە، بەڵکو تێڕامانی فەلسەفیە بەرامبەر بە پەیوەندییەکانی تەکنۆلۆژیا و هەستە مرۆڤایەتییەکان. یەکێکە لەو فیلمانەی کە بەڕاستی پرسیاری زۆر بەجێ دێڵێت، پرسیاری واقعی، پرسیاری گرنگ بۆ داهاتووی مرۆڤایەتی، پەیوەندی نێوان مرۆڤ و تەکنۆلۆژیا، تەکنۆلۆژیا دەگاتە چ ئاستێک، مرۆڤ دەتوانێت بەرگەی ئەو بەرەو پێشچوونە خێرایە بگرێت یاخود پەیوەندی نێوان ئەو دووە زیانی زیاتر دەبێت لە سوودەکانی. یەکێکە لەو فیلمانەی کە بەڕاستی پرسیاری زۆر بەجێ دێڵێت، هیوادارم بینەری بن. هیوادارم شتێکم گەیاند بێت، سوودێکم گەیاند بێت. تا ڤیدیۆی داهاتوو، تا فیلمێکی تر، تا پێداچوونەوەیەکی تر، خواتان لەگەڵ.